لە بەرامبەر سربەخۆیی کوردستاندا سەرکردەکانی کورد تاوتوێی ڕاستکردنەوەی ئەو خاکە بە عێراقەکەن کە لە دەوروبەری مووسڵدا گرتویانەتەوە. ڕۆژنامەی گاردیان لەژێر ئەم ناونیشان و سەردێڕەدا راپۆرتێکی بڵاو کردوێتەوە. گاردیان لە راپۆرتێکدا نووسیوێتی لە کاتێکدا هێزەکانی عێراق بەردەوامن لە پێشڕەویەکانیان بۆ گرتنەوەی ڕۆژناوای مووسڵ، ئێستا باری سەرنج لەسەر ئەوەیە ئایا دوای داعش ڕەوشی هەرێمی کوردستان چۆنە بێت. گاردیان لە زاری دوو بەرپرسی حکوومەتی هەرێمی کوردستانەوە بڵاوی کردوێتەوە ڕەنگە لە بەرامبەر سربەخۆییدا بژاردەیەک بریتی بێت لە جێڕانەوەی ئەو خاکەی هێزەکانی پێشمەرگە لە دەستی داعش ڕزگاری کردووە. فەلاح مستەفا بەرپرسی فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوەی حکوومەتی هەرێم ڕایگەیاندووە هەرچەندە هاوپەیمانەتی مووسڵ لە نێوان هێزەکانی عێراق و پێشمەرگە لە ڕابردوودا بە ئاڕاستەی ڕاستدا ڕۆیشت، ئێستا کاتیەوە هاتووە کوردستانی تر خۆی بەرەو پێشەوە بڕوات. مستەفا ئاماژەی بۆش کردووە گرنگە مافی بڕیاردانی چارەنووسی وەکو بژاردەیەک لە ئارادا بێت. ئێمە پێویستە کۆتایی بەو پەیوەندیە نادروستە لەگەڵ بەغداد بێنین. ئێمە نە تەواو بەشێکین لە عێراق و نە بەتەواتیش سربەخۆ و خاوەن سەروەرین. گاردیانی بەریتانی بە لێکدانەوەی قسەکانی ئەو بەرپرسەی هەرێمی کوردستان نووسیوێتی ئەو هاندان و فاکتەرەی هەوڵی کوردەکانی بۆ سربەخۆی زیاتر کردووە، بریتیە لەو باوەڕەی کە ئیدارەی دۆناڵد ترامپ سەرۆکی نوێی ئەمریکا ڕەنگە حەز بکات پشتیوانی لە خەونەکانی سربەخۆیی بکات. لەو بارەوە فەلاح مستەفا وتوێتی ئەو پەیوەندیە سەرەتایانەی ئێمە هەمان بووە لە پێش و لە میان لە دوای هەڵبژاردنەکانی سەرۆکایەتی ئەمریکا دڵخۆشکردن. بەرپرسی فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوەی حکوومەتی هەرێم لەو بارەوە زیاترە دوێوەڵێ ئێمە باوەڕمان وایە هەلێکی باشمان بۆ زیاتر پێشخستنی پەیوەندیەکانمان هەیە. لە ماوەی نزیکیشدا لە نێوان سەرکردایەتی ئێمە و سەرکردایەتی ئەمریکادا پەیوەندی زیاترە بێت و هەموو شتەکان دڵخۆشکردن و ئێمە گەشت بینین. بەپێی گاردیان بەگشتی کوردەکان بەڕێژەی لە سەدا 40 کۆی خاکی ژێردەستی خۆیان زیاتر کردووە. ئەویش دوای ڕزگارکردنی چەندین ناوچەی فراوانی دەشتی نینەوە و پارێزگای کەرکووک و باکووری دیال و شەنگال و باشیک لە دەستی چەکدارانی داعش. هاوکات کەریم شنگالی وەزیری ناوخۆی هەرێمی کوردستان و بریکاری وەزیری کاروباری پێشمەرگە ڕایگەیاندووە ڕزگارکردنی ئەو خاک و ناوچانە بە شەهیدبوونی 1682 پێشمەرگە و برینداربوونی زیاتر لە 10,000 پێشمەرگەی دیکە بووە و تەنها لە ئازادکردنی باشیکدا 31 پێشمەرگە شەهید بوو. لە وەڵامی ئەو پرسیارەی هەولێر چی هێز و هەژمونێکی ئامادە کردووە بۆ ئەوەی لە دانوستانەکانی سربەخۆیدا بەکاری بێنێت، فەلاح مستەفا زیاتر وتی بە دڵنیاییەوە خاک فاکتەرێکە پێویستە بیری لێ بکرێتەوە. ئەوە مەسەلەیەکی گرنگە، بەرپرسیارەتی خاک، مەسەلەی نەوت، دارایی، بواری ئاسمانی پێویستە هەموو ئەوانە تاوتوێ بکرێن. ئێمە ئەمانەوێت ئەم دیالۆگە لەگەڵ بەغداد ئاشتیانە بێت، ئەویش بە لە بەرچاوگرتنی ئەوەی کە ئێمە هەمیشە پەیوەندی ستراتیژیمانە بێت. ڕوونی کردوێتەوە ئەگەر بەغداد وتەکانی ئەوان ڕەت کاتەوە ئاوەڕەنگە هەرێمی کوردستان ڕیفراندۆم ساز بکات بۆ ڕەوایەتیدان بە هەڵمەتی بڕیاردان لە مافی چارەنووس. ساڵی ڕابردووش مەسعود بارزانی ڕایگەیاندبوو پێویستە پێش ئەنجامدانی هەڵبژاردنەکانی سەرۆکایەتی ئەمریکا کە تشرینی دووەمی 2016 بەڕێوەچوو ڕیفراندۆم لە هەرێمی کوردستان ئەنجام بدرێت بۆ ئەوەی خەڵکی بڕیار لەسەر چارەنووسی خۆیان بدەن، بەڵام ئەو کارە نەکرا. بەشێک لە لایەنەکانی هەرێم داوای سازانی سیاسی و بەشێکیان